بیللاهی وەتیللاهی هەر دەیکڕم. کورە بابە دەیکڕی چ؟ وەڵاهی دەنا نایکڕی، ئەمن نایەوێ. کورە ئەتوو کوڕی منی یان ئەمن کوڕی تومە کورە؟ ها؟ لەگەر شەعبان دەبێ گەر با بکڕی. زانە برا گچکە چەند لە تو عاقڵترە بە بابی چووە. لە سارا لە بابم باب ئەو ڕدرینەرم بۆ دێنە دەکڕم دە با بکڕی. ها تووشی چ؟ ها؟ جغارە کێشەشی کورە؟ لۆ چ قەیدیە؟ عەلە قەل جغارەشی بدەم بابت ئەوجە بە خۆت بکێشێ. کوڕ. عادی لە کۆڵ ئەو تووتنەم کەوە. حاوکە دەزانی چیە؟ حاوکە بەسێ. حاوکە گۆتم دەکڕم یەعنی دەکڕم. کەس معارەزەی نەکا. بە فەخری عالەم بیکڕی یەک دەقە لەو ماڵا دانەنیشم. ئەوە با نایکڕێ. ئەمن حەساب تێک مەیە پیاوەکە بۆ خۆم تێک چوومە. تێگەیشتی؟ لۆ ئەمن ژنی توومە یا ئەتۆ ژنی منی؟ بەس. وا ناڵێم نا تۆ ئەمن ئەوەنە بێ حورمەتی لە قسەکەی من. ئەمن دەڵێم ناکڕێ. کێ بێ حورمەتەکە چی؟ دەچووزانم لەلاکەوە تۆ. بزانە هەتا ئێستا دەلێن شیرین و فەرهادەک هەبوو ئەوانەش بە سێو کانە بینە بزانە وە ناکەی مابەینمان تێک چی ڕاست لێکتری جودا بینەوە دەست لێکتری بەرن بەسێ. نا نا تێک ناچم ئیشەڵا بەس دەڵێم مەکڕە. دەیکڕم. بەخوا ناکڕێ. دە پێکە کوڕم پێکە پێکە ئەوەندە نەمایە کەلەم بتەقی پێکە. چەرخەکە نەفتی تێدا مایە؟ نەفتی چ لێرە ئەوەتە ئەوەتە دەزانی چییە حاوکە بەسێ. هەمن دەرێم دەیکڕم یانی دەکڕم لەرچێ تو لەرچێ شەبعانۆچی ئەوە نا ئەوە لەگە منە لەرچێ کوڕی ئەوەش وەسمانی بەشەڕەفت بەشەڕەفت لەبیرتە ڕۆچی دا لە پێش دەرکەی دادەنیشت چەندەی نیوڕانێ دەیگۆ بەڵکو دوو چلورەم لێ دەکڕم هاوکات بی ئێمی لە بنا ئەو بی ئێمی لە بن بی ئەمنیش کەرەک نەبی سواری بم ها. ئەرێ وەڵا قسەی بابمە. وەنیە؟ بەلی کو؟ کورە دەبڕۆ گە بە قسەی عالەمێ بی یەعنی ئێمە دەبی خۆمان فڕێ دەینە ناو ئاگری ها؟ هاوکە دەزانی چیە لەڕچێ عەموتان لەڕچە کوڕێ وەسمانی هەر دەیکڕم بەسێ. ئێستا دەزانی چیە بابە چیە؟ لەسەر کەلی شەیتانی وەرە خوارێ بەو پارەی هەیتمە دەخۆم ژنەکی پێ دەیرم ئیسراحەت دەکەم ئەمنیش. وەرە بەخۆ ئەتوو ژنت لۆ چێ کورە بە من ناڵێی؟ ئێ باشە ئەتوو ژنت لۆ چ بوو؟ کورە کوڕم ئەمن پیاوم بۆچی ژنم هینا پیاو خۆ وشت و مندال نەبووم ئەبە دەورت بۆ کەم بەسێ بۆ شیری لێ نایە؟ بەرێ وەڵا. ها دەفەرموو خەرچیش لە کۆڵانێ بە من دەرێن کوڕەکەت کوە وابزانم ئەتوو کوڕی منی ئەی ڕۆژە نەخۆش نەکەتبوو خەرە کوڕەکەت چا نەبەوە کورە گۆتم بامەوە کوڕی چ باسی چ دەکەن؟ کورە سندان لە توو بدا لە خەرچیش بدا باشە؟ وس بەوجا ئەوکە گۆتم دەیکڕم دەیکڕم ئەوجە ئەوە مەکە نیە ڕاست بچم خانیەکەش بە کرێ بدەم ئەنگۆش بایە مە کرێ چیاتی باشە. یەعنی ژنم لۆ ناینی؟ کورە نا وەڵا مریشکە چ لۆ ناینی تێگەیشتی ژنی لۆ بینم ئەوجە مەسروفی توش بکەوتە سەرم ئەویت کەش لێم قیر بیتەوە بڵێ ئەمیش حوکم زاتی خۆم دەوێ عادی. هە مشکلە نیە مادەم هەیە دوو عەلەشیشم لۆ بکڕە. ئەتۆ بۆنە بەرامەی پێی خۆتت کردوە چەند بۆنت خۆشە دەبێ بچیتە ناو بیەمەوە. هەقە دەزانی چیە بەسێ دەزانی چیە کورە شەمعان ئەوەندە قسەی مەکەن هەقە لە کەللەی دایمە دەکڕم دەکڕم هەر دەکڕم. ئۆ بابە. ئۆ بابە. دەرێ. ها. کورە خۆم پێم خۆشە سەیارە بکڕی بەس دەرێم خۆ قسەکەی شەعبانیش ڕاستە لەباتی ئەوەی سەیارە بکڕی سەر و ژنەشی جوانیان ببینی. ئەرێ قسەی ئەوە خێر بکە. کورە کوڕم چت دا لە ژن ئەویان ژنی دەوێ یان ژنی دەوێ. بەسێ ئەتۆ عارەت دیتیە بەتەمانە بە دوا ژنەکیان لۆ بینم چشتی وا دیتیە تۆ من دیتیتم یعنی کابرا سێ چار ژنی هەیە بەس نەم دیتیە ژنە دوو مێردی هەبی شتی وا دیتیە تو؟ کورە نەوەڵا نەم بەس وا ناڵێن ئەوانە. ئەرێ. ئەتۆ گولێم بوویتە مهندسی خانوو. ئەرێ بە قورعان ئەوجە وەرە خانێکی بکڕە 200 مەتر. ئێوە. دەرێ لۆ ماڵە ناوەندێ بکەنیوە. ئێ. 100 مەتر بە 100 مەتر. ئێ. بەس یەک موشکیلە دەمینێ. چیە؟ بەلوعەی ئاوێ بکەوتە کێ هەلە ئەو لایە یان ئەو لایە؟ کورە پیاو کە تۆ لێم بوویتە موهەندیسی عەرز و خانوو کورە وا ناڵێ و قوڕ بەسەرم. ئەدی چ دەرێ؟ دەڵێ سەر و ژنێکمان لەبۆ بێنە. ئەدی خۆمان پا ئەوجا من ئەگەر سەر و ژنێکیان لۆ بینم لۆ خانیەکەی تەعمیر ناکەم. ئەجا ئەوەشیان ئاوە دایکی لە کەنەدە تۆ دەتەوێ بێن بکڕی. ئەوجا من ئێستا خانیمان هەیە با تەعمیر نەبی بچێتە ڕەسەیارەش لە پێش دەرکەی ڕادەگرین. کچێ بەسێ جار و بارە توی لە تەنیشتە خۆم دادەگرم لۆ خۆمان دەچینە پیاسە و پیاسەوکانێ. ئەمن سواری سارەی تۆ بم. لۆ بابە. خوا سەریشم بڕن سوار نابم. لۆ. لۆ تۆ گەلێ حاڵی تۆ تۆ تۆزێ گەڵی جپاڵی خۆ پاکەرەوە بۆن و بەرامەت خۆش بێ جا بڕن ناو سەیارە. ئەو جارە یەک کیلۆ تایت لۆ دەکڕم خاوێنی کەوە. ئادی. ئەتۆ بەڕاستیتە سەیارەی دەکڕی؟ ئە لۆ. دە فەرموو. ئەوێ ڕۆژێ بە کەر و عارەبانەی خۆی لە چێرەکەی ماڵی حاجی خدری دابوو ئێ بەس دەستمانەی قۆچەکی شکا. بە سێ باران لە دوو قۆچی دەگەڕان لە مەیدانی حەیوانان قۆچەکیان بە دەست نەکرد. دوای خوا خێری ئەوەی بنووسی ئەو کابرایە نەیچوو بەوی لە هیندستان هاتبۆوە. ئەوەی فیلی لەمە هینابوو هێسکەکان قڵەکیان لەمە تەریم کرد ئێستا باشە لۆ خۆی ئیسراحەتی کردیە. ئا بەسێ دەبێنی تەربیەتت کوڕە دەبێنی تو قەشمەری بە بانی خۆیان دەکەن. ئەدی دیارە زەربەنجی خۆی لە خۆت دەچێ. ئەی مار بە مار خۆی دەچێ حەرامە کەر دەچێ کەر کە سۆمە دەچێ قسایە ئەدی ئەدی کورە کوڕم ئەتو شەرمێ ناکەی قەشمەری پێ دەکەی ها ئەمە کەری خۆم لە چێریدایە هەتا عەموو لە بیچێچی ها عەموودی زگەرەکم نەهێشتیە دەزانی لۆ بەلەدی هەمووی بە خوای لە ناوەندی جادەی تەقاندیە خۆ سوچی من نیە. ئێستا بابی شابان پێویست بەو چەنە چەن و شیتە شیتە ناکا بەسەرمانە ناو سکی خواردین مێشکمان مەیەشێنە ئێستا پێم ناڵێی تۆ سەیارە دەکڕی دەزانی لێ بخوڕی؟ لەو نازانم بابە کلیلەکەی لەو جێی دادەنێم و جێی خۆی هەیە. ئێ. ئێ دەنگی دێ ئیش دەکا پێ لە بەزی دەدەم دایە بە یەک دەڕوا خەلاس و بڕا چیە سەیارە ئەشتن یانی. باشە بابە مادام ئەتوو هەر موسڕی کە سەیارەی بکڕی. ئێ. سەیارەکی وەها بکڕە یەعنی هەموومان بتوانین بیاژۆین هەر لەناو ماڵێ نیە باوینە گۆڕ گێڕەکی و تەواو ئی پێویست نەکا هەندە گێڕی بگۆڕین. قسەی. وەڵاهی دەزانی چیە شەمعان ها. شەرتی لە شەرتی خوا سەیارەیەک بکڕم دەبی ئەتوو بە تەنێ ئەتوو معەدەل سواری سەندوقی بی لە پشتەوە. سواری سەندوقی بم؟ بێ لۆ. لۆ. هەتا لێ نەگەڕێ منداڵ خۆ پێوە بکە. ئەرێ وەڵا قسەی بابمە. عەلی. ئوف ئەرێ بۆ بۆگە نیە چیە دێ؟ نازانی چیە؟ نا وەڵا. نابینی پشیلە لە پێشت تۆ بێ کوڕم. کورە ئێستا هەستە بۆ پێتە خۆ سۆری بشۆ هەستە. ئەرێ خۆ پێم گران نیە دەرێم دەرێ. ئەرێ ئەتوو مریشکەکانت داکرد؟ خۆم دانێ لێرە لە کۆر دێم کردنەوە. ئەری برایەکان وەڵا. ئەی منیان بشێ چوومە دویان لەو دیوی دوو قولیان نەهاتبووە. ئەری لە کوێن؟ نازانم تاقەتم نەبوو بچمە دویان بگەڕێم. تەق وەکو بابیان ئیهمالن ئاوا نەوم نەوم. هۆ بابە. هۆ بابە. ئەرێ پرسیارەکەی دەکڕی یان نا؟ داسوت ئەتو جارێ لاقت لاقت بکێشەوە دەرێ لە مەیدانی عەمەلانە دوو پێمەڵت درێژ کردیە هەستا بۆ پیاوە ناشێ دەی. ئەوە لاقم کێشەوە. دەکڕم سەیارەی دەکڕم بە دەتوان سەبر و مالی خانزادری. ئەجە کورە. ئەجە پێیەکانی چەند جوانە بابە عەینەن ئەوێ دەسکە خاکە ناسە. نۆبەتی شەبعانیە. بابە شەبعان ماف لێ. بەسە براتە لێ گەڕێ. هەستە بڕۆ ماڵی خالە زادری بڵێ خالە زادر بابم سەلام لێ گۆتی سبەینێ سەعات شەش لە ماڵمان بی دەرچوونمان هەیە. لۆ خێرە؟ وەڵێ سبەینێ زوو دەچم. دەچنە کوێ؟ دەچمە مەیدانێ وەسیارەی مەڕازی. ئەی دەکڕێ. هەر دەکڕم. ئەی چاکە. هەستە بۆ شەو کاسە دەی. ئەو ئەی عەمر. کورە سبەینێ سەعات شەش مەخەرە نازانم بە چیە چووی ئەوەندە دەبەنجی. باشە باشە. بابی دەچی. دەبەنج ئەرێ دەبەنج مەعنای چیە؟ دەبەنج یەعنی هێڕ و هوڕە وەکی تو بە بابی چوە بابیشی بە داکی چوە دەبڕۆ دێ. دە هەستە هەستە تو جێیەکەم لە ڕای خە دە هەستە دەی وەبی زوو بم تۆپم لەو بەرە سبەینێ زوو هەستم دە هەستە دەی. ئەرێ بەس چیە دەڵێ دەچی بە ڕەبایە مردووم لێ بۆ منە چادری براشم لێ بێ زەخت کرد. کچێ لەسەرەخۆ با بگری لەسەرەخۆ. دەبرەک زوو بە بەخوای بە عەقڵم ئەتوش دەورت هاتێ ژنەکەت بەسەر بینم بێ خزمەتت کا ئەتوش بۆچی بلێی بێ تاقەت بووی ئەدی. هەستە کورە هەستە توش بڕۆ با لۆ خۆم بڕێکی پار دەمەوە هەستە دەی. ئەوە پار دەدەیەوە هە خۆت بگۆڕە خۆ. کوڕم هە لێرە بڕێک پار دەمەوە تا جێکەی ڕادەیەخی ئەمن دەزانم داکت بە نیو سەعاتی جێیەکی ڕادەیەخی ئەدی بە دوو سەعات و نیو بەس گۆریەکی دەشووە. چ گیر بوو لەناو گۆریەی؟ ئەوە سابونی ڕەقی. سابونی ڕەقی. لەناو گۆریەی گیر بوو. ئێ توخوا ئەوە ئەوە بووە لەناو لەناو گۆریەی سابونی ڕەقی گیر بی عەیب نییە هەتا شەڵوار هەبی گۆریە چییە؟ نازانم. ئای. ئۆف ئای پشتم ئۆف ئەوە مەگە بۆنی دێ بەس بەسێ نییە تەشقەرم پێ دەکات. کەسێ بەسێ ڕادیۆی بکوژێنەوە بەسێ وەڵا هەستم هەموو قەندت دەکشێنم. بکوژە تو کەنی عارەبی تێگەیشتی کچێ بە کوردی قسەم لەگەڵ دەکەم تێناگەی بەسێ. ئێ بەڵێ. باشە بە کوردی تێگەیشت ئەوجارە. بابە ڕۆ لاقم. بە تەماشای لێ باکە جانێ. زادە. وەڵڵاهی دەلێم ئەوە پڕ بە پیسکێکی چ دەلێ؟ شەعبان با تەماشاش بکەم زانم. ئەوە لە گۆت وەڵا گزۆزەکەی تەواو. زادر چت گۆ؟ وەڵای کانێ بەڕێی من زۆر زۆر باشە ئەزۆ نازم ئەم گۆشتەنی. بە گوێی من دەکەی؟ بەرە وەڵی کەلچی دەفلسینی. لۆ دیسان لۆ شەبعان لۆ. وەڵا هۆ بابە چ عەیبی نییە وەڵا لۆ مەسەری دێت. ئەوە عەیدە ڕاوە بابزان برا گەورە چ دەلێ کوڕی خۆم. ئەوجا تو کەینە کەر و سیارەت لێک جیا کردیتەوە ها بە من نارێی؟ ئەوجا تو کەش نییە سیارە تاژتوە. شەبعان بەرێ. ئەتو واز لەوی کوڕم وە بکەن بە قورعان سیارەی ناکڕم. کانێ بی ئەو کە عەقرم گزۆزەکەی دەگری. کورە گزۆز مشکلە نییە نێ گزۆزی بشکێ بۆ ڕێ شتێ دەیەخی قابلە چییە ئەو دەبی؟ ئەدی شەبعان چ دەلێ تو؟ یەقرم ناگری نا تایەکانیشی وابزانم سوپرێز نینە. ئەرێ ئەوە ناوی چێ سیارەیە زڵ کا برادەرەکە چێ چێ دەلێ؟ ئەو کە شەعبانە لێ بدە داچی من دارێ. شەعبانە لێ بدە داچی من دارێ واز ناین. نا تڕاوەست ئاخە کوڕی گەورەمە دەبێ ئاگای لە مەوزوعی بی. بێ ئەڵێ. ئەرێ کاکە ناوی وەی چێ شەبعان؟ مازدە کاکە مازدە. ها؟ 323 کاکە مازدە. ماجیدەیە. ماجیدە چیە؟ ساڵی 323. ئەو وەختی قەدیمە. دەزانی کەینێ ئەو وەختی شەڕ بە شاپی بوو چەک نەبوو ئەو زەمانی یعنی هەکەلچی نییە تازە نارێ. وەڵڵاهی گەلە کەونەوە نیە جادر. وەڵڵاهی دەرم با بڕۆین قەدیمە ئەوە. زۆر قەدیمە. وا ئەبزانە کو دەڕوە لە ڕێ. دوای ناویشی ماجیدەی ئادی. ناوی عورمانیان لێ نایە. عەیبە. با بڕۆین. هەرەوە. بڕۆ شەبان. هەرەوە. ئەوە دەرێ هۆڕی دەبابەی پێوەیە. بەرە دەوەرێتەوە. هۆڕنمان لۆ چیە بە خۆمان سەرمان دەردەینین دیت باڵە گرا. خۆریش نییە مراوی لەناو ناخم. کێوە کێوە کوڕم کێوە؟ لا حول ولا لێرەش عەیامە دەبەی. کورە چییە کورە کورە چیە بەناو چرکاوی دەکەی بەو هاوینەی؟ لا حول ولا قوة إلا بالله کورە ولوا دەکەیت و دیسا عەیامە چووەشی جاردی چوونە مەیدانی پاسکلان. دەزانی چی ئەوی ڕۆژێ لە بازاڕی پیرێژنام و پیرێژنە گۆتی تاقیکردنەوە باشترین بەڵگەیە ئەوجە گۆتم با تاقی کەمەوە نەوەک پەنچەر بی پۆتینەک. ئەوجا با هاتینە سەیارەی بکڕی هاتینە پۆتینی جەنابت فەحس کەی. نازانم. وەڵا من وەمزانی ماسی دەگری ناو ئاوەی. باشە کورد. ئەو پۆتە تۆ هینا پۆتی تۆ پێراوەکەی خۆت لەبەر نەکەی. ئێ کورە بابا تو لێگەڕای هەلەسە شینایی بەخار هاتی وەرە 3000 شتی نایە بچین سەیارەی بکڕین. وەڵاهی ئەوە حەیابەرە ئەوە هەر حەیابەرە کە لەو گۆڕەی بەس ئەو کوڕم ئەوە زۆر فەقیرە. ئەرێ دەڵێم بابا ئێرە مەیدانی مەعرەزانە. کورە ئا ئا دە عەیامان مەبە مەیدانی مەعرەزی سەیارە و مەیارانە. ئا ئێرە باشە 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 باشە. کانێ بی ئەوە بە من دەچی. نا وەڵا بە من ناچی. بە من دەچی. ئا بە تو دەچی. هەدی. ئا ئا وامزانی دەرێ بە من دەچی. بە ئاری خۆم دەچم. لەولاش بەمی دەگۆ دوکانی مەعرەزان لە کوێن دەرە؟ کورە بەسە تەبعەن بەسە. کانێ بی کورە کانێ بی عەیامان چوو کورە وەختە بگەڕێمەوە. شەیتان دەلێ ڕا سەیارەکەی نەکڕم لە بۆیان ئەوە نەمکڕی. وەرە وەرە کورە وەرە بابە وەرە. نا بابە نا دەزانم مەقسەدت چییە دەتەوێ بە سێ هەزارەکەی ژنەکی لۆ خۆت بینی ها؟ وەرە بە پێشمان کەوە دەی وەختی وەی نییە. زادر دەبینی چم پێ دەلێ زادر چما ئەمە ژنم بهینا بە جارێ وە هەندی جووت کەسی بوو ژنم دەدەهینا ها ئەمە سەیارەی لۆ چڕچاوە چوە چوانە بکڕم. شەیتانی با لەعلەت کە. بە نەعلەتی کەم. با لەعلەت کە با بڕۆین. ئەوە لە بە خاتری تو بە نەعلەتم کرد. با تڕومبێلەکەی بکڕین. وەرە. دانیشین. ها وەکو لێ بتەوە ئە. ئازی ئەوەش سوارە. ئەوە جێ سپانەیە. ناوەڵا ئەوە پێ دەچی گەلە باش بی بابە. کورە دە هەستە کورسیەکەی دانێ وتی هەستە چ باش بی دە هەستە. ئەوە دوو سندوقە لە ناوی یەکدری بابم. ئاو ئاو ئەوە ئیستیپانەیە و پلاک سپانەیە و. ئەوە چ بوو جادر ئەوە چ بوو؟ خۆ مەجال نادەم کاک. وەڵڵاهی باب قەلەباڵ. ئێمە ڕەسۆنی دەکەوانی پاز دەدەن لە سەدارەکان لە ئەوەی. بەسە شەبعان بەسە. جۆ برێ چ دەرێ سەیارە پیا بۆ ئێستا نییە زەی چەقی جغارەشی هەیە. وەکو مارکاون بۆ چەند درۆی دەکا نازانم بە کێ چمە. کورە کاک شتی وایە. وەڵا ئیفە ماژتە چی نەبوو؟ تێیدا بووە؟ نا. مەعناوی ئەوانەش تێیدا نییە. تێیدا نییە کاک. جادر. ئەمە هەتا وەختی عیشایە لێرە بین هیچ بە هیچ ناکەین. نا. لەبەرەوە هیچ لەو سەیارانە تێناگەینەمە. نا وەڵا. ئەمە نەچی دەکەن ئەو کابرایە لای بوو. ئەو برادەرەکە. عادی ئەحمەد. عادی ئەحمەد نەچی نەکەنەوی. ئەمە هیچ نازانین کاک. بابا. ئەوە حاجی ئەحمەدە کوورە ناسێت و؟ برادەری خاتە کوڕم. خارە؟ کوڕم پێشە عەسکەر بن عەسکەر ئیڤەمان دەشوست پێکەوە. وەڵڵاهی لە برادەران بترسێ پێت برێم بابە دەزانی لۆ؟ لۆ بابە. ئەو جارەکەی بە فکرت دێ کەرەچی خایسیان توش کردی هەم معەدەل چاردەوری خۆی چەور دەکرد لە توابی چ بنەی تەقیە. برا کوڕم وە نەبوو نا فەقیرەی زۆر زۆرتان دابێ لۆ ئێوەی دەکرد. پیر بوو. دەی دەی بە پێشم کەوە با بڕۆین دەی. ئەوکە کارێکە تۆ هەندێک دەگە ئەوەی مەرێ نا. نە دەهێری ئیشەکەی بکەم نە بۆ خۆی ئیشەکەی دەکا. لێمان بکە پرۆفەسۆرە پرۆفەسۆرە چهان. دەبڕۆ عەسکەرەکانی زەمانی سەفەر بەلکی هەبوو عەینە بۆ وان دەچن. کاک رازی ئەوە ئەو سیارەی کوڕی کاک رازی ئەمە رەشید بەلێ. ئەوە بەناو نییە کە مەوزوعی بەناو نییە ئەو سیارەی کو بەناو دەبی ئێستا ئەوە پارە شتێ مودایە. سەرچاوە. ئەو سیارەی ئەو سیارەی ئەو سیارەی لە دەمە کردێ کاکە. بەلێ. کاکە ئاسانە برا بەناو دەکرێ برا. ئاسانە. سیارەی لێرە بکڕدرێ و بەناو نەکرێتن زۆر ئاسانە برا. ئەمە ئێستا سبەی بابێ یەکسەر وەکالە ژێ دەکەی. سێ ڕۆژ دێ بەناو ناکەن پارەی هەموو لایە. بۆ واز لەوەی بینی بە قوربانتان دەڕاوەستێ وا حەق دەبی بە خودا زۆر ئاسانە. بابزانم مشتریان لەوە کێنەوانە. خەمی ئەوەتان نەبی ئەوەتان بە دە دەقەی لۆ حەل دەکەم بەخوا ئێستا. کانە عەلە غرفەی دادەنیش. عەلەوە. دۆچما ماڵی لێرەیەوە؟ نا نا سعب معرەجە. کورە تۆ خەت بدەم و چاوم بسوتێنی خوا عەفوت کە ئەوە چی ئەو قەنەیە؟ ئەرێ هەن لێم دێتە پێش ئەوە. کانە بی چاوەکەم ئەو بۆڕیەی فڕێدا ئەوکە وەخت وەختی مەعمەلەیە ئەوها. مشغوڵی وەی بی مەعمەلەکەمان پێ ناکرێ دە هەڵیگرە چاوەکەم هەڵیگرە. زۆتە تەوڕی کردیە پێشتر ئێوەی دەکێشا ئێوەکی بابی سینانی ئەفلام کارتۆنەکە هەبوو ئەی پێشی ئەو هەبوو. دەرێ سیواکی شەیتانیە مەعەدەلە دەی. بڕۆ بابم بڕۆ وەختی نیە. لا درێ ڕا بە دەی بوژن. نا بابم بڕۆ بڕۆ باڵچین جارێ ئیشەکەی با تێک نەدەین دە بڕۆ دەی. فەرەزادە. فەرموو کانە. ناوی دەبی تێپەڕی. بە خوداش تێپەڕی. گوناحبارم مەکە جارێ. ئەوکا بڕۆ. لا حول ولا قوة دەی با بڕۆ. حەزرەتی خوا بەس ئەوە. دە بڕۆ. بەس ناموس زیشی دەبی مشکلەکەمە نیە. طبعا طبعا ئەو عەلە ساز لێ دەزانی. مستن شاڵە پەروەرە تاکەی ڕات شەجیر بوو. کورە سەبر ئەمە ڕات. مامێرەوە. ئەو بۆ دینە پێت کردە؟ عازی احمد سلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته بەخێرێ. سلام عليكم. ئەحمەد کوی؟ بەخێرهاتی بە پزیشکای بە کارەباکەشتان بڕان. ئای خۆش بی یاخۆ مەمنونین سوپاس دەکەم. سەر هەردوو چاوم فەرموو. ئەوەش کوڕم شەبعانە. باش کام خارە حاجی سەید سۆفی کێ؟ کەرە دل لێی گرە حاجی ئەحمەدە ما. حاجی ئەحمەد. بەخێرهاتی سەر هەردوو چاوم. حاجی ئەحمەد ماندی نەبێت. دەستی ماسی. باشی. مەکە مەکە ناوی بەخوا. یاخوا بەخێرێ. حاجی ئەحمەد. فەرموو. ئەوە زاوەمە. خودا لێ دەستینی. خودا عەفوت کە. ئەوجا کانە بی لە خۆ پێ بی. هاتینە لۆ بزانین تڕە سەیارەک بی شڕە سەیارەک بی ئەلمهیم ئیشەکەمان لۆ جێبەجێ. بۆ سەیارەیان دەوێت. بەرە سەرچاو. سیان باشە لە خزمەتداین. بەخێر بێن تا. یاخوا بەخێر بێن. کانە بی دانیشە کانە بی. ئای فەرقی نییە نە دانیشە تو دانیشی یعنی وەرە مام حاجی لەولایە. سلام سلام علیکم. ئەمن هەر جێ بی لە پێوە دادەنیشم مشکلە نییە یاخۆ بەخێر بێن سەرچاو. دانیشی کوڕم. ئەدی ئەمن لە چی دانیشم؟ لەسەر دەمەی سغارێ. وەرە لێرە دانیشە چ کردارە؟ لێش دەش نییە. عەمرتان درێژ بەخێر بێ. خۆش بێ. حاجی بەخێر بێ. بەخێر هاتن. ئینشاءالله. خوا بەخێر بێ. کاکە کونەم بوو. زار. باشە بای با. زار. دانیشە کاکە. بابە هێمن. کاکە ئێوە چاوێ. زادە. بڵە بازاری چەنگە بازار. هەری دیارە مەعلانە لە ڕووی شەیادی کارە لێ دەزانێ. لۆ ئەو عالەم الله آخر بوویتەوە. کانەبی. وەنێ. پێم نەگۆتی ئەمن دەیناسم. ئەوە لە عەسکەری جوش ئیڤۆمی بینە دادەکنی پێکەوە دەمان شوش. ئەوها سەری قەربانە. یا دیارم. تاشای سمێری کە سمێر. دیارە. کورە بابە خەری خۆچیمە نییە تو لێ بەنی. ئەمە ئەمە بەس پیازی دەچینین و پیازی دەدوینەوە. خەرک بە خۆی وشێ دەکە هەمیشە شێ. قسەی کرد قسەی کرد لێ بوو. کورە کەرە کەینێ پیاز دوورایتەوە. کەینێ پیاز دوورایتەوە. تو عایە منیش دەبەی لەگە خۆت. قسەی چاودی. ئانا پێرا لۆچێ چووی حەجی. هەستا بوو ئەو کەرە چوو بوو پیازی بەڕ بەفرۆشت. باشە. باش. خاری نەچووە. ئەوە لەوەی باشتر نییە. ئەوەش لە زیاتی سەد سەدم دادێ کوڕم بڕۆ بڕە دو سێ سەد لە ئاوا بینە. چۆ بە بێژین جاوی نایە دەها دەیگۆ بابا ئەو بەرەکەتی نەما. بابا تو بە خۆت گەلک باشی بە فکرت نایە ئەدی پار وەچی بە دەڕاسەکەی حاجی عەزیزی سێ چار بزنت لەگە گەنمی دووری بووە دەشت گۆ قەزا و قەدەرە. کورە تو لۆ دەبێ حەقی کورە کورە هەتیم قەزا و قەدەر بوو ئەمە چۆنم بزن لەناو تەماریە ئای ئەوەندە دەغل برندە من چۆنم بزن لە پشتیتی بەس ئی تو حەیا بردنە بچی پیازی بە ڕبەی بفرۆشی بەس ئەوجا حەیای بابی خۆت دەبەی خەرک دەرێ بابێ شەعبانیە خۆ ناڵێن کابرایە دەبەس ئەوجا ناوی من نادە ناوی تو دەدەم. شەو قازانە چی هاتی لێرە؟ واللە کاک حاجی ئەم سێ ئەوانە بە مەحکەمە دەگەیشتوون. نازانم مشکیلەی گوندیان لە نای تێرە حەل دەکەن وەڵا خۆ دوور نییە وەڵا بە مەحکەمەی دەگەن ئێرە. ئێ دەڵام سەبات و قسانەکە خۆم زانم چ دەڵێ. فەرموو. کاکە یاخوا بەخێر بێن فەرموو ئەمر کەن ستان دەویست. پێم بابە دەبێ بگەی؟ ئەرێ تۆ چ دەکەی؟ ئەوی هەر دەگری ئەوی دادەنێ مامە جان چایەکەی منیش خلاس کرد. دە بەسە مەیکە هەرام ئاخرە. گرانی چیە؟ هەم بنەکەشی دەخۆ. وەڵی حاجی ئەحمەد دەزانی چیە؟ ئەمە ڕاستی حەزمان دەکرد سەیارەکی بکڕین شڕە سەیارەک بی تڕە سەیارەک بی ئەویش زادە لەوە خەزوورمە گۆتی دەچینە کن حاجی ئەحمەدی ئەو مەعلانە و ئالی کارە سەیارەکی باشمان لۆ تەرتیب دەکا ئەو زۆ هاتینە خزمەت. ئەرێ وەڵا حاجی ئەحمەد بەس دەزانی چیە جادر پێ بلێ با مفاوەزاتی هەبی. ئەوە مواسەفات مواسەفا مسافەوات. بۆریشی هەبێ هەبێ. هەتی کوڕم هەتی هەتی کوخۆ بە خەرجی نارێم بالێک. حاجی ئەحمەد ئەوجا تڕومبێلێکی باشمان بدی. وەبی ئەوجا ئیسرعات بکەی داچی داش گلەیی نەکا. نا نا ئەو حەقی لە هیچ نیە. ئەوها. بابا ئەمە پیاوی مالێ یاخوا. ئەرێ وەڵا. جێ قابلە مۆدیلی پیاوی نەمایە دیارە. مستەوا فاتیشی هەبی. ئاخ برێ سندوقی هەبی ها وەچی دەمبەرەکەی ماری ئەوەی نەبی خدری هیچ سندوقی نەبوو ها لە پێشەوە سوار بوو. هەدە بەسە کوڕم بەسە وەڵا حەیای منتان بردی لە پێش عالەمی لێ گەڕ زانیم با حاجی ئەحمەد چ دەلێ. گزۆزەکەشی باش بی. لا حول ولا قوة الا بالله با بم بەجێ دەزانم. ئەوها یاخوا بەخێر بێن سەر هەردوو چاوم تم داخۆ چاتنە سەیارە ئەرێ والله. سەر سەری من. ئەرێ والله. دە کاک کەوسەر بزانم سەیارەکی باش لە بۆ ئەوەی شەرمەزار نەبم کاک ئەحمەد. بەسەر چاو کاک حاجی سەیارەشی دێنێ شەرمەزار نەبی. ئی کێ؟ کی کاک سەیدی دێنێ؟ مامۆستای خۆمە بەلێ. کورە بە کەڵک نایە برا خوا مستەقبەل شەرمەزارم مەکەن. سەیارەکەمان زۆرە. کێ؟ کاک نۆفر. بابە نۆفریان پێ ناکڕێت گرانە کاکە قەدەر ئەوان دانییە. هی سەیدیان ناوێ هی نۆفریان ناوێ دێ چیان دێنێ؟ ئا بەفکرم هاتەوە بەخۆم دەزانم کاکە یاخوا بەخێرێ. ئەی خۆش بێ. سەیارەکی باشتان دەدەمێ هەتا دەمرم دەستە بنەوە حەتە دەبی دوعای خێرم لۆ بکەن یاخوا بەخێرێ. وەرن کاکە وەرن وەرە برا ئەو تڕومبێلە کووە؟ زادر ئەو تڕومبێلە کووە؟ وەڵای سپی سپیە. ئێ سپیە هی خۆ ڕەشیش نییە. ئایا سپیە جوان. تڕومبێلەکە بە شەرت ها. دەڕوا. وای تەنیشت و تەنیشتیش دەڕوا. وەڵا ڕاستی مەڕیە. وەڵا کاک فەرموو دەی فەرموو. هەتا تایە ڕەشە و. فەرموو. وەرە کاکە تەماشایەکی ئەو سەیارەی بکەن. چییە شفتیە؟ وەڵا دەنگی خۆشە. دەنگی خۆشە. ئەرێ وەڵا. بۆ بابا ئەوە قەیم دەڕوا. ئەوە بابا دی کوو ناڕوا کوڕ. بەس ڕاوە بابا بزانین پەنجەرەکانی خۆ شوختیان نییە. کوڕ نا کوڕم نا دەرەزۆکە چی بردی ئەویش چ نییە دوایە بچی کوڕە کوڕم بە شەرت دەتان دەمێ گێڕ و مەکینەتان بە شەرت دەدەمێ. ئەتوو واز لە گێڕ و مەکینەی بینە ئەمە جارێ خۆ نییە؟ دوای جفتی لێ دێت. جفتی لێ دێن ئەدە بسوڕێەوە بزانە لەو بەری تایە و مایە نەدورایتەوە. بڕۆ تەماشا کە، دەڕۆ دەفەرموو. شەعبان توش لەو لای لێ بسوڕێ. یاڵا، ئەتوش لە ناوەند. وەرە فەرموو ئەویش بە تەماشا. ناوەندی دا دەڕۆ. ئەوە گێڕەکەی تەسی هەیە؟ ئا ئا توو بڕۆ فەرموو. هەیتی هەدە بڕۆ تکاون نەبێ والله. ئەوە چ دەکەی کاکە تو ئەوە؟ وەڵا حاجی ئەحمەد گوتم بزانم قاشوڕەکەی شوخت و موختی نییە؟ کورە نیتی نا من دەرێم بە شەر دەتان دەمێ. دەفەرموو تەماشاکە ها. برێ پۆلی دیاردەوە پۆلی. کاکە پۆلی دیاردەوە پۆلی. فەرموو. ئەه تەماشای مەکینەی بکە فەرموو. کێوە کێوە؟ ئەو قایشە لەواش هەموو ڕزی بووە ڕزی. ئەوە تا زیلە سیدیە چیەوە؟ ئەوە لە هۆڕنی لە سوکانی نییە؟ زانە هۆڕنی لە پێ نییە؟ چیۆ؟ ئەوە دەبێ کوردی مشکان چەند خۆشە. ئەوە چەند خۆشە جام لەخۆم لێرە سوارە بم باقیشم داژوام ژانی دڵخۆم. بەخوا خۆشە. باشە بابە باشە. ئەوە چ دەکەی کاکە لێرەوە؟ بڕۆ باشە بابە. وەڵا بابە باشۆ. ئەتوو دێ؟ مەعرەسی چاوەڕێی مشتەری و کینگۆ بن. هەستە وەرە خوارێ هەستە. برێ سوار بە. هەستە. کوڕە جادر جادر. کوڕە هۆ هۆ. ئێ دەوەرە کاکە وەرە. بنی وێ هەموو قوڕە برا. کوڕە جادر. هۆ هۆ. یا کوڕە دەوەرە ما ئاخر ئەوە لە چێ گیر بوویە تو؟ کوڕە دەوەرە لەو بەرەی مە لەو بەرەی. لای چەپ لای ڕاست. کوڕە ئەو لایە لا دەوەرە وەرە ما ئەتکاوە نەبی. دەوەرە دەستم ڕاشە ما. خانە بی دەرا عەیب بدیتەوە. گەرە تاسکە بنی وەرە ئەوە یەک. ئێ ئەوە یەک. جادر ئەوە سارێ پڕی عەیبە. تێدەگەی؟ ئەتوو بەس تەماشای بنی بکە بەس تەماشای بنی بکە. بە هەموو چڕکاوی دنیای پێوە بووە. ئەرێ وەڵڵا. ئەدیش دە پێی بلێ بزانە. ئەوەتە سەقف دڕایە. ئەوە یەک. ئەوە نە بە دوورین چا دەبی نە بە بزمان ڕێژ چا دەبی بە هیچ چا نابی. ناوەڵە چا نابی. ئەدی. ئەلعەن کراش با دەمان گۆشت بزمان ڕێژ. لێی گەڕێ واز لەوی بینە داوکە بزانە ئەکا. بە سعرەکەی بێ دەوەرە مام ئەحمەد وەرە ئەمنیش چاوم. عەیبەکم دیتەوە. چییە؟ هەموو قەلبی سپیە مشینەکەی ڕەشە. ئەوەش بە حەیب دەچێ ئەرێ ئەری وەڵا. بوو کا حاجی کا ئەوە حاجی ئەوەتە لە ئەحمەد. پشت ئەوەتە دەوەرە مام ئەحمەد ئەوەتە ئەوەتە. ها مام ئەحمەد. کاکە. چ بوو بابەکەم؟ مام ئەوکا دوو سێ عەیبمان دیتەوە. عەیبتان لێ دیتەوە؟ ئەرێ وەڵا. چی عەیبەکە؟ ئەوەتە سەری شەعبانی لە چێ دەرچوو. تەواو تازەوە با سارە ناچێەوە. بنیشی بنیشم قڕە. هەموو سپیە مەشینەکەی ڕەشە. ئێوەیە وەڵا. عەیب نییە کاکەوە؟ ئەو ئێستا پێمان برێ بە عەیبەوە بە چەند؟ نا وەڵا بکەن لە ڕای خوای بە من برێن عەنگۆ چەندتان هەیە پارە؟ زادەر دەوەرە پێش هەمووی پێ برێم. هەر ئەوی هینایتە پێ برێم. ئەه لە بن گوندیدا. ئەه مام حاجی ئەمە سێمان هەیە سێ. چەند؟ سێ دەفتەر؟ نا نا سێ کتابمان هینایە. کانەبی ئەرێ ئەوە لەگەر سێ دەفتەری مەکە بێتی؟ کورە کاکی خۆم دەفتەری مەتکە بێ چ ئەوە مەقسەدی دۆلارە دۆلار دەفتەری دۆلاری. ئەوجا تو تێی بگەینە بلێ 3000مان هەیە ئەویش گەنم و جۆمان فرۆشتە پیازمان بە ڕبە فرۆشتە ئەوەندۆکەمان قڕ کردیتەوە مارد کاون نەبی. حاج ئەحمەد بەڵێ. پێی گۆتم پێت برێم 3000 دیناری فەقیرانەمان هەیە. 3000 دیناری خۆمانە؟ ئەرێ وەڵا ئی خۆمانە ئی مەعمەلی نا. کورە خۆ بابەکەی من ئەنگۆ لەوێ ڕا بەڕێکەتینە لە بۆ ئێرە 3000 دینارەکەتان بەس تای سەیارەکەی پێ نایەتن. یەعنی سەیارەکە لە سێ هەزارەکەی مە باشترە وەنیە؟ ئەوە ئەوە تۆ چ دەڵێیەوە؟ لە سێ هەزارەکەش 500 کم بوویتەوە لەبەرەوەی بای 500یش بە سواری تەکسی بوویت هەتا ئێرەمان دیتیتەوە یەعنی 2500مان پێ مایە. حاجە بەڵێ. پێی گۆتم پێی بری لە سێ هەزارەکەی 2500 مان مایە 500 مان بەس دایتە عەقی تەکسێ تا هاتنی ئێکوانە هەی مات خران. یەعنی ئەم گۆستان سەیارەتان هەر دەوێ؟ بەبێ سەیارە ناچین. وەرن دیارە بە قوربان سەیارەیەکی باشم هەیە وەرە بتان بە قوربان. نا پێویست بەوەی ناکا دەفەرموو پێشم کەوە. کرۆانە چێ وەسون؟ بابا ئەوان گۆ لێرە نا؟ بابا بابا دەرکەی بکەنەوە کورە. وەرە وەرە تەماشاکە چاویەکی زانە کووە. تا نەبی ئەوم بەترە. واللهی دەزانێت چیە چادر ڕەنگەکی جوانەیە دەرێ ڕەنگی مارەیە بە قورعان دەرکەی مارێ هەیە. مەکینەی کە تەماشا ئەدی ئەوها دەبتەوە ها ئەوزانی بە بەرەواژی دەبتەوە. نا نا ئەوهایە ئەوها. حاج ئەحمەد ئەو ئاوی فلچە هەیە ئاوی فلچە هەمووشی هەیە. ئەرێ ئەو مەچینەکەی کووە؟ مەچینەی چی هەتیم؟ ئەدی. مەچینە مەچینە. کاکە ئەو مەچینە مەچینە ئا. ئێ کاکە وەڵای عەیبدارە و سەرف دەکاتن. باشە ئەدی ئەوە ساحبەکەی سۆندە فرۆش بوو چییە؟ هەموو سۆندە چییە لەناو مەچینەی؟ نا کارەبا چی؟ ئەوجا مەچینەکەی چەندە؟ کاکە سفرە. وەڵا سفر بە کەلکی من نایە جار. دەبا ڕاستت پێ بڵێم سەر و بنی شێستە. شێست؟ ها. ئەوە باشە جاتر. ئەمە هە پارەی دەدەن دەدەن لۆ سفرەکی بکڕین لۆ شێستەکی نەکڕین. ئەرێ وەڵا. وەنیە؟ کاکە ئەو شێستە بەدری منە. دەی ئەمە ڕێ ئەمە ڕام لێیە دەبا پێک بێ لەسەر سعرەکەی دەی. سعر؟ کورە سعرەکەی چ نییە نا مەترسێن. ئەخە با بزانین چەندە. 3000 دینارە زۆرە. عەینی کەنگرە. کورە کەنگری چ کوڕم دەلێ 3000 دینار. ها. ئەدی مام حاجی زۆرە زۆر ئەمە لە 3000ەکەی 500مان بۆ زدایتە تەکسی. ئێ کورە کوڕی ساگەرێ وەڵا بەس ڕەقەمەکەی 1000 دیناری دیناریە. وە ڕەقەم لۆ خۆت بی کاکە. وازە ڕەقەمی نیان. کورە هەی شێت و شوورە لێ وەڵا سیارە کوونە مەعرەسی دەکردێ بەبێ ڕەقەم. کاکە ئەمە دەفرۆشینەوە تو ڕەقەمەکەی برا. کورە نابی نا کاکی من نابان. کورە بابە ڕەقەمەکەی خۆمان لێ دێن سفرە کیلۆ زیاد. ئێ دە ئەوها خەی ناکە. دەچینە مەرکەز بە تڕمبێل بەبێ ڕەقەم نابی نا. دەچینە مەرکەز شوکر. ساعە فرۆشی کاکە بەبێ ڕەقەم. ئێ برا دەچینە ڕەقەمی دەرکەی لێ دێ ئیمارێ. کورە نابی کورە بکەن لە ڕای خۆی ئەوەم لە کۆر کەنەوە ئەنگۆ. ئەتۆ دەزانی چە زادە کاکە زانی چە 1500 دەدەینێ حیزە گوێ نەکە. الحکم لله چارم ناچارە مادام لە گوندی ڕاهاتینە پێڵاوتان دەخەمە سەر سەرم بە دوو هەزارەکەی دەتاندەمێ بەڵام کورەوە پێم گوتن مەکینەی سەرف دەکا کورە تای لەسەر نییە کورە گێڕی تەواو نییە دوایی هێقەی من نەگرنەوە نەگرنەوە ها هاوکە شێز نییە؟ با خەڵاس ڕامان لێ. دەفەرموو کاکە وەرە سەید وەرە کاکە بڕۆ بنووسەرەوە وەرە. ئەوە بە پاردان ئیش دەکا. جادر حەیدەر شەبعان پاردەن دەی زوو بە دەی. پایلێنە پایلێنە. کچە بەسەکە کچە بەسە خوشکم دەوەرە. ئەمە چیە چادر؟ بێ ئەم ماهینە. هەی ڕۆ چەو چەڕ دووکەڵە باش شێرە. بابی شەعبان ئا وەرە خوارێ وەرە خوارێ وەرە خوارێ. لازدەمان کڕی لازدە. شازە بەسەکە. ئەمە چیە چادر برا پێم بڵێ چیە؟ ئەمزە دەگە کانەبی خەنی دەبن خەنی. خەنی بە چ دەبن؟ بەڵڵە دەزانی کوو دەڕۆ بەسەکە ئەوە لە ڕێ. کوو دەڕوا؟ هەر تا چاتای دەسۆ. وەڵا من بشم کوژن سوار نابم. ئەمە چیە کورە؟ بابی شەعبانە بەچە بەس پێم بڵێ. بەسە. تەماشای سەر و پۆتاکی مەکە. تەماشای کوێ کەم؟ ئەوە یەک مەکینەی هەیە. لەگەر ئەو سیارە زەخمەکان چیە ناوی؟ بی ئێمە نازانم. ڕاستە. لەگەر دی ئێم و می ئێمی. تازە لە ڕێ لە بەرمان هەر دەهاتن سەر. واللە. ئەزا برێ دە کو داژ. دە سرعەتە. عەفسەتی داژ عەفسەت نازم 1000 بوو. تەماشای مەکینەکە وەرە. کادەی. شتەوەی گەلی هەیە ماردان برێ نێرەکانە. هاوکاری ئەوانە بابە ڕاوە. ئەوها ئەوها. هەری. بەسەکە تەماشا مەشینێکە. بەسەکە. تۆ بەبێ خوایە ئەمە ڕزیوە ئەمە چییە؟ ئەوجا دایە. ها. ئەوە دستانە ئاو ماوی گەرم مەکە لۆ چاوە ئەو شتانە. ئەدی. یەک سەعاتی پێ دەکە یەک بەرمیل ئاوی گەرم دەکا ئەو ڕادی تێ نازانم ئەوە دەخێری هەیە باش. ئەدی. ئەو شتانە. ئەدی. یەک سەعاتی پێ دەکە یەک بەرمیل ئاوی گەرم دەکا ئەو ڕادی تێ نازانم ئەوە دەخێری هەیە باش. ئەدی. سوکانیشی لە پێشەوەیە. بیلادیە. پێویست ناکا ئەو شتەش ڕابکێشی چییە ئەی بۆنیتی؟ کیش. ئا هەڕاست بە خۆت لێرە بەدەستی کۆنترۆلە. ئەدی. یەک پانکەی لەسەرە. یەک پانکەی. هەوای هەیە لەو هاوینێ. ئەوە یەک. ماری سەفرەیە بەسەکە. لە تەنیشتە خۆمت دادەنێم ئەمیش وەکی پاشایان دەستەکەت دەستەش خۆم دەردەینم شەعبان و مەعبانیش داوێنە پشتەوە بەس شەعبانە تو سوار سندوقی بە باشە بابا لۆ ئەی نێری مندار خۆی پێوەکە باشە چادر سوێنەکە و خواردمە قەت سواری و سارێ نا بشم کوژ لۆ بابا چەندی واتان هەیە لە ماڵێ جادر دەبینی کوتوڕام دەکا بەس یاخی کەس حەز بەسەکە خاتری من بەسەکە بیکە خاتری من سوار بەدەگەر ئەو جادرە عەزیزەی برام یەک دەقە سواری و سانا بشمرێ. وەڵا جەوەشی داکە کە لە ڕەقی هەر و نەگۆتی. ئەرە. شتەوە ماڵی بزن. یا الله. حەزرەتی غەوس بابا لەسەر خۆ. بابا بەخوا شەعبانە. پارەم پێدایە کوڕ. شەعبانە لەوانیە. ئەو بەخۆی بەردەبتەوە. بەس نییە. ئەوە نییە بەسەکە. ماڵی ئەوەیە دوو بزنیش باوێ پشتەوە یەکسەر لەو مەیدانی حەیوانە. وەڵا مشکلەی خۆت. بەس ئەمە ڕەنگەکەم بەدر نییە نێ. ناوەڵا گەلێک ناشرینە. شەبان بە عەقڵت چ ڕەنگەکی بکەین باشە؟ بە عەقڵی من ڕەنگی ئەو سەیارەکەی مەعرەزیمان دیدۆچی ئەوی ڕامان لێ نەبوو ئەی سپی بوو ئەوەش سپی بکەین وەکی شاز دەردەچی. سپی بکەین. وەڵا سۆرکە سۆر گەلە جوانە سۆرێکی جەرجبی. ئەدی؟ بەسەکە ئەدێ تو سەری هەنا. ئەمن ئەمن هەر مشکلەم نییە لەگەڵی سواریش نا. کورە سواری چ سۆر؟ سۆرکا جوانە ڕەنگی ژنانە سپیەکە بەسە تەواو. یعنی سۆر جوان نییە؟ کورە نا وەڵا جوان نییە. دە وەڵڵاهی بەسەری بابم نا بەسەری خارم سۆری نەکەن ئەم سوار نابم بابە. ئۆ بابە. لۆ چیۆ شەعبانۆک دەرێ سۆری مەکە لۆیت کریا لۆ منت کریا. نا. بابەکەم ئەتوو سپی بکە لایەکی سپی بکە توش لایەکی سۆری زەرجی بکە. خۆ گوێ لێ چادر. قەپاغی پێشەوە قەپاغی پشتەوەش لۆ من و لۆ داکرد لێ گەڕێ بە کەیفی دری داکرد. کاکە کوڕم ئەو گارە گارەی ناوێ شەعبان حەیدەر کورە کانەبی ئەو گارە گارەی ناوێ بەسەکە. بەرێ. دەرم هەندۆکەچی سبوغا بگرنەوەشی ماستاوی. من دارە کەیفیان پێ دێ با بە کەیف خۆیان سبوخ کەن. چت گۆت بەسەکە. سادر بزانە تۆم زۆر خۆش دەوێ زۆر جاریش پێت دەلێم چەد توری لە جیاتی خوا خۆشەویستی لێ نەسینی کانەبی. وەڵاهی بەسەکە ڕازی بی شەربی لە شەرتی خوای لە جیاتی سبوغی نەترەکی جوانیشی ئەی چت دەوێ بەس. کورە بەسی جزمەی قورئان ئەمن سوێنم خواردە بەسەری ئەو جادرە سواری ئەو سارێ نابی سبخی دەکەی سبخی ناکەی دەیسوتێنەوە چ مشکلی. ئەمن ئیختیراعەکم هەیە. ئێ دەبرێ کوڕم. لە جایم پشتەوەی دەنووسین ئەگەر شووشن نی دەرشیش مەبە. ئەوە جوانە قسەکی جوانە. ناوەڵا جوانە زای چ دەنووسین؟ بە گەورەی دەنووسین عەینەی مارەی مام کانەبی. لۆ پیکەبی باخە فرەشەکەیەتی. ئەوە جوانە. های. عارەبانەی کەمالیاتی. ئەوەی ناوێ نا وەنیە بەس. کرەوە بابا کرەوە مشکیلەی مارت خانەبی. ئاگری تەبەلو. کرەوە تو نەدی لەوێ دەر. چ نەمدیتە چییە؟ لۆی ببەینەوە. کورە ئێخە چییە تێم بگەینە؟ کورە خۆ فلچەی پێوە نییە فلچە. لا حول ولا. وەرە بە چا زەلامان فلچەمان نەدیتە. فلچەی چ؟ وەرە مەچینەی پێوەی فلچەی پێوە نەبی. کانەبی نەدیتە تو لەوێ دەر. نا واللە نەم. شەعبانە تو. نا وەڵا ئەمن سوارم لەبەر ئەنگۆ ئاگام لێ نەما. وەڵاهی بابە دێم ڕاست با لۆی بەینەوە. نا نا ڕاوە. نا قەینا قەینا. ئەوە لێ بکەینەوە؟ بکەینەوە چ لێ بکەین ماخڵ. نا نا ئەمن تەریهام تەرهیماتە چیلۆ دەبینمەوە. شەعبان دەی. دەی چی لێ بکەین؟ شەعبان دەی. ئەو ڕۆژی زانیمان بارانە نییە؟ ئێ. با حەیدەر لەسە بۆنیتی دابنیشی فلچەکیشی دەدەینە دەستی ماسیعە نییە با بەس ئەوها بکە. باشە ها بە نۆرە بی با با بە نۆرە بی نەخۆ زۆرمان دیبی. دە بەس ئەو خەمەشمان کۆل بۆ. ئەوەشمان ها ئەوە کرد. داوزە کوڕم دە بڕۆ بزانم بۆیاغ مۆیاخ بینە لە ژۆرێ هەندێک بۆیاغمان کڕیە لە ژۆرەیە. بیگرنەوە جوان. هەرێ دە حەیدەر هەرێ. سوڕیکەن لە بۆ سبەینێ بۆ بی بەسەکەکەی ببەمە سەفرەی وای بەسەکە. کورە بەخوا پێم مابازە دەڵێ بە قورئان سەر ناکەوم. بە هێواشی بابە پارەمان پێدایە بە هێواشی بەسەر ناکەوی بەسەر ناکەوی چ بووە؟ ڕاوە بابە ڕاوە ها شەقی لێ مەدەن. ئەرێ چیە دەرێ شوختەکیان لێرەدایە؟ ئەرێ وەڵا بابە شوختیان لێدایە. وەرە دە وەرە خوارێ بابە وەرە خوارێ پارە خوارێ پارەمان پێدایە خۆ قەرزە خۆمان پێ نەدا. کوڕم دەرێ بۆ دنیا جوان نەدیتە دە وەرە خوارێ. ئەرێ کانەبی ئەرێ کانەبی دسنا عەیامان دەبە. وەرە وەرە خوارێ. ئەرێ وەڵڵاهی بە قورئان ئەوەی دەگەڕێنمەوە. وەرە بابە ئەرێ کانەبی وەرە بابە دەست چێ؟ سەیارەتان نەدیتە. لۆ وا دەکەن؟ قسەی لۆ دەکەن. عەیامان چوو. کاکە عەیامان چوو وەڵڵاهی ئیشەوانای بە قورئان. وەڵڵاهی وەرەکە لۆی دەبەمەوە بە قورئان. وەرە ڕاوە ڕاوە مەچی بزانە مەچی لە کەتێ خوارێ. تووڕە مەکە. زادە هەتێ چاوەکەم. ئاو هاتە خوارێ ئاو. ئەدی ئەو ئاوە چییە؟ میزی لە بنە خۆی کردرادا. لەسەر سەیارەی ڕاوەستا وەرە خوارێ ئەجە پێت لە عەلی دەبا قوربانت بم. وەڵڵاهی جێی پێی دەرچووە دەزانی. یاڵا دەی. ڕەقەمەکەی دەرنەچووە؟ نا نا لەوەرە خوارێ. ئەوە ئەوە ئەوانە من هیچ نازانن. بەزە تو لەوان خراپتری ما خراپ. یاڵا بابە دەست بە سبوغی بکە. یەڵا با سبوغی کەش. یاڵا بەسەکە. ئەمن هەر خەم نییە. زادر چ دەلێ؟ ئای دەست خۆش بڵێ شتمامانی کرد. هەدی جادر کوڕیان ماندوو کردی. جانی احتیالی لە بەخاتری تو بەسێ. نا چە تۆ ئازە. ئاخر دەگری بابە. ئای دەستان خۆش بوو والله هیندە زانی چە شاز دەرچوو. ئەوجە وەرە ئێستا نییە جادر دوو بزنی لە پشتەوە دانێ یەکسەر لۆ مەدانی بڕۆ هەر لە گوندی هەتا دەگەیە مەدانی شاسترین سیارەیە. ئەوجە دەرێ مەدان هەر چاوەڕێت دەکا. وەچی مەنزەری ماستی. ئەدی کو بەسەکە دەبینی چەند جوان دەرچووە. هەر دیتت سبەینێ مشتەریەک پەیا بوو. دەوەرە کوڕم با کانەبی. دەرێ بەسێ ئێستا عەقد گرتی یان نا؟ ئەمن هەر بەدڵم نییە. بەدڵێتی بەدڵێتی ئەوە نازە دەکا نازە دەکا. ئێستا فڕێ دێن 4-5 هەزار. دەبا دانیشی کوڕم پشتم شکا بەخۆی. دەرم ئێوارێ دەکا سیارەی نەبووی. دەزانێت چییە؟ ئەو قەلێرەمان کردیا. دەزانێت چییە؟ ئەوجە سبەینێ نییە زوو. سەماوەر وەشای حازر دەکەی بەسەکە ڕاست بۆ سەفرەی بەو سیارەیە. ئەرێ وەڵا قسەی بابمە. وەرە شەبان ئەدی کاتی سەتوتنی من ئەدی کاتی ئەوە چیە کوڕە معەدەل خۆت لەمە دەدەیە تو. تو هەر دەیە پێشە من دەست بە چیان دەرە دەیە پێشم. نە بە جادری خالت چووی معەدەل چاو شەش و بێش ئەوە چاوە دەبەیەوەی. گوتم بینە سەفرەی نەوەک نانمان لێ ببڕێ لەوێن دەرێ نانی دەکەین. نانی سەفرەی چەند خۆشە. لا حول ئەدی فانوسمان لۆ چیە کوڕم ڕۆژە ڕۆژ. کوڕە بڕۆ دانێ و کوڕە حەیامە بڕۆ لای تەکەی بینە نزیک کوڕی خۆ ئای. هێرکەیەش دانێ پشتەوە کە ئەوە چە جاکە چێوە دەبەیەوەی. بردم لە عقاری ئیخبارەکە شتەکە. کورە ئیخباری چ چاوەکەم لە عقارەکە کارەبا هەیە. نەیبەم. کورە کاکی خۆم مەی بە برام کورە کا کارەبا هەیە لەوێ چاوەکەم. ئەرێ بابە دەرێن جامخانەکەش نەبەی. کورە جامخانەمان لەوێ کوڕم ئەمە دەچینە سەفرە خۆ ماڵمان بار ناکەی. خۆشە خۆش. ئەمن نازانم چی سەتوت دەکەم چی لێهات. کارەوی دەرم تەلەفزیۆنەکەی دانم کۆنترۆڵەکەی دەیدی. کورە کاکە ئەوەی پێ ناوێ نا برام تەلەفزیۆنی پێ ناوێ بڕۆ بەتانیەشکەش بیرە نەخۆ ئەو جێمان نەبتەوە لەسەر بەتانیەکی دەی. بابا ئەو دوو گوردە بینم. کورە ئابینە لە بۆ نوێژی خۆم. دەرم گەشتمان ناوێ. ئەوێ جێشکەکەش بووە نەخۆ بنی خۆمان خاوێن کەینەوە. باشە چییە دەرێ ئاقار گەرم نییە لەوم بەردەکەش نەبەین. کورە کوڕە مبەری دەشێ بارکەین خۆ دەیبەی بەس دەچێ باری کەم. ئێ وەڵا قسەی. ئەرێ فین کە ئەو بایە ئەو بایە لێ دەبەین. جادر بەسەکە ئینان بۆ دەرێ نایەم بزانە قەت یەقنای ناکەی. دەڕۆ دەی ئەمش بچم ئەوەی ئاوی ئەوەی سارێ فحس کەم نەخۆ ئاوی تێدا ناکەم. وەڵا ئاوی مەشکەکەش فحس کە باشە. گەرم دەوی بچێ لەوێ لێ دەن. بەسەکە. بەسەکە هەفتە دەخۆ نەبی. دەرێ تەراخ چندە نایە. برێ بابە چی سەر شەعبان. برێ بە خۆت برێ لەسەر خۆم کوڕم ئەو ڕە ڕە چییە؟ عەرەبی بێزار دەکرد. شەبان وەرە ئیشم پێتە. ئەوە دەرێ مارتان بار دەکرد. وەرە. بابا بڕۆ کوڕم. ئەو زەرە ماتێک درێ بەکرێ دەن سبەرە مەدێنە نایە. کوڕم برێ بابە دەچنە سەفرەی. کوڕم ئەو سەندوقە پیوازەش بینە پیواز و دۆرمە لە چۆلاتی گەلە خۆش. چی سەتوت نەکەدین ئەش. کا نەبێ دەرێ نەبەینەوەی. ئەوەمان لۆ ئەوە شەعبان. کورە کەرە مندار ناوە. کاکە ئەومان لۆ چیە برا؟ پیوازەکە دیرە ئەی زۆر باشە پیواز ئەساسە ئێ. چەقووی دۆرمەش لە فکر نەکاتن چونکە جارەکەی دی خەیان لە فکر کردبوو. ئەرێ باش باش کوڕە چەقووی دۆرمەی لەبیر نەکە کورە. کا نەبی چییە وە؟ پارە و مارەمە بینە. چاکت کرد بڕۆ پارەی بایە ناو سەندوق. ئێ. ئەوە تەرتوڕیشم هینا بە ئاوێنەوە دەکەین بە پێشە خۆت باشە؟ ئەرێ بەڕاست ئەنگۆ نایەنە سەفرەی؟ بەڵی کو نایەن؟ دەنا لەبەر ئەوە شایانە جێنگۆ نابتەوە. کورە شای داوێنە سندوقی کوڕم جێدە تۆ سندوقی شەقم. با تەرتوڕی لەوێ دانێن زانێ. تخوا بابی شەعبان ئەو پارەیە دات بەو کەچە سارەیە بدا بە دوو پارچە زێڕ بتکردابم گەلێک باشترێک نەبوو. باسەکە بابی بابا چیە؟ ئاخر ئەو زێڕە بەس لە دەستی تو ئەو زێڕە بەس لە دەستی تو دەکرا و تەواو بڕە ئەو سیارەی لۆ هەموومانە کچێ ئیشەکمان پێ دەبی کچێ دوو بزنی دەبمە ئەوەی مەیدانی کچێ جادری برادی ئیشەکی دەبی کچێ نەخۆشەکمان دەبی وەیان نا ئەو ئیستفادەی چ بۆ باسە بەس بەم بڵێ. ئیستفادەی گەلەک ئەدی ئەو کەچە سارەیە چیە؟ کچێ چێندەری کەچێ خاوێن باوێنمان کردەوە. کوەر ئەڵا هەندە ناشرینە قێزم لێی دەبێتەوە. ڕاستە هەستە دەی ئەو ئەشیا مەشیای لەناو سیارە دادنێ هەستە بە خوکەوە هەستە تلکەشی پۆشتە لە بەرکە لە تەنیشتت دانیشە وەک ئاغەژنە. دەڵێ حەیف نەکرد ئەمن بێم یەک تەشتە هەویرم شێلاوە بۆ بژمری سواری قسارێ دەبم. ئێ لە سەفرەی نانەکەی بکە. لەوێ نان ناکەم لەو قەشمەرجارم ئەمن. لۆ قەشمەرجار سەفرەیە و سیاحەتە و نانی دەکەی دۆرمەش لێنێ و تەواو بڕاو. خۆ گوێت لێیە جادر. ئالۆ جادر نابی؟ نا ئەوەڵا نابی. بۆ نابی؟ هەسە لێرە نەمێنی لەبەر چاو هەسە هەسە بڕۆ بە سەفرەی خۆت دێ. پەرەکە بە گوێی من دەکەی دەی نایە کەیفی خۆتە. بە خودای نایە. باشە. مەیە. نا. خوا زەرەرت کرد. وەڵا چ زەرەر نەکەم لە ماڵی خۆم دابنیشم دە بڕۆ. جادر با بڕۆ. بڕۆ. ئەوکا بەسێ بەگەرمان کەوە با بڕۆین. بەسەری جادر نایە بژمر. یەکسەر تەخە کەلەت ڕاک مەگۆشی داکەم. بە خودای نایە بڕۆ. بڕۆین. ئا بڕۆ. بڕۆ دەی. شاخە درم توند دەبی. درم توند نابی بڕۆ بڕۆ بە دووی باری شەعبانی کەوە. ئەرێ کا بەرمیلە نەفتەکانمان لە کێ دانایە لەگەڵ خۆمان ببەین؟ بڕۆ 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 بەجێ بێڵ بڕۆ. دایە سەماوەرەکەمان لەبیر کردیە. سەماوەرە ناو سارێ. بڕۆ. ئۆ داکم چەند تووڕەیە. کورە دێڵە کوڕم دێڵە وەختی بەرمیل نەفتیە کەس بەرمیل نەفتی بڕتە سەقرێ لۆ نەفتی دەفرۆشی لەوێ دێڵە دەی بە پێشم کەون. بڕۆ دابێ بڕۆ. بەسەکە نەهاتی. نایە. کەیفی. نایە. کەیفی. دا بڕۆ دەی. وەڵا حەزرەتی غەوس حەزرەتی غەوس تری قەیسەرم تاقی بە قورعان. کانە بیدرم درەنگە ماڵ. ئێ دەڕۆی دەڕۆی کاکی خۆم دەڕۆی دەزانی چیە چادر دەڕۆ خەبەرە چیش بدە کوڕەکەت با ئەویش بێ گوناحە ماخرا دەزانی دونێ لە بۆیاخ کردنێ چەرماندی بۆ لە گەرما چەتۆ ئەح ئەرێ وەڵا. دەرم لەوێ شو ڕۆشتن شۆڕە بینەوە و هەندێک ڕاوەدەستین گاز دەکەم و درم باڵ. ناتانم سەیارەی ڕاگرم دەڕێ دەزانی لۆ ئەوە پارۆکەش پێوە دەنێ هەتا دەگەینە جێی خۆمان نابێ ڕایگرم ئەوها. هەر ڕایبگرم ئیش ناکا. ئێ دە باشە دە بڕۆ سندوقی کۆچ و بڕۆ سەر سوکانی و پارەش پێ و با بڕۆین. دە با بڕۆین چاوە. چاوم لێم بێ. کورە گەلە خۆشکانە بی. ئەح یاڕەبی با بڕۆم. کانە بێ ڕێک ناکەوم. ئەرێ بابە گۆتم کێوە دەچینە ئێستا؟ ئەرێ چ حاجی خۆ ناچینە بەغدایێ؟ لا حول ولا قوة الا بالله دەبینی جادر دەبینی ئەو سوارانەم لێ دەکەن کوڕم کێوە دەچین وەڵای تاقەتی جێی دوورم نییە نا وەڵا هەر حەتا حاجی عومەرانی دەچین و دێینەوە. هەر ئەوەندەیە؟ هەر ئەوەندەیە. باشم. ئەچی بەس ئەرێ بەم برێن کاکی خۆمەوە بە پادا نەبی ئیش ناکە دە وەرنە خوارێ پارۆکەچ پێوە نێن. لا خۆ قسەش هەموو شوار بە پێکڕە ئەوە کوو دەبیوە؟ پاری دەین. ئاری کوو؟ لە بە پێش پاری دەین یان لە بە پاش؟ کورە لۆ پاش باری. چانە لۆ پاشە؟ دەکەی بکەوە وەڵا هەر دەوتێ. ئەرێ تا تەمەشای پشتەوە کە بزانە کوڕم سەیارە لە پشتەوە هەیە نەینۆک نییە لێرە. خەمی پشتەوەت نەبی نا ئەمن تەمەشا پشتەوە دەکەم ئەتوش تەمەشا ئەولا ئەولای کە باشە. باش بڕۆ هیچ نییە. ئێ کورە خیری خۆتان لەم لە خۆتان ها ئێ. ئێ کانە بی مەسەلەکە تەواو بکە. ئا ئەوە تەواو دەکەم. بەرێ. وەڵا بە برای خۆم بلێم کاکە بووە شەڕ و هەرایەک لەوێ نەرێ لە چایخانەی هەر لە شارع تفاحی بوو بە عەقڵ. کاکە بووە شەڕ و هەرایەک وەڵا ڕاست لۆم هاتن. لۆم هاتن وەڵا بە برای خۆم بلێم بووە شەڕ ئەمن لێ دەڕۆ لەوی دەدە حاضر بوو سەلام لێ دادەکات. ئەوە چێ کانە بی؟ ئەرێ وە چێ وا ئەسنافە دەستە من؟ زیادە. کورە بابە ئەو. ئەوە ولیسپانەی ولیسپانە. کورە دەوز. ئەدی کورە بابە وە سەر چی گێڕیەوە؟ ئەه وەڵڵا ڕاست دەکەی بزانێ. ئەوە زیادە بابە زیادە. نا ئەوە احتیاجە لەوانەیە مەسەلەن جار و بار مەسەلەن دنیا گەرمە حەز دەکەی ئەوەی هەڵگری لۆ خۆت بە پەنجەکی بگۆڕێ. کانە بی ئەوە لۆ بلولی بەکاردێ بلول. ئاویش دەبی. وەڵا بە برای خۆم بلێم ئەرێ هەر ڕاست بڕۆم ونیە من. هەر ڕاست بڕۆ تا جادە خلاس دەبی. شێخ. شەبان کوڕم ئەو بورگەی هەر ئەوە لە ناو سوکانی بەر بۆ نازانی چۆن دەرێ دوایە تێرێ قەیدی ئەوە نوێم بڕ شەعبان بە کەلێک شەبان ئەو تەرتورەکە گە کوڕم لەبە تەرتوری پێشە خۆم نابینم با پانی نەکەمەوە. بۆ تەرتور لەوێ ئادی. ئادی. ئارۆ بابا. ڕووای سەرم وە دێش عەیرانشی با سەرم مێشکمان ساف بکەیت. ئەو بە چ مایە مەسەلە کوڕم ئەدو تەرتوری دەزانێ ڕادیۆشی تێدا نییەوە هەتا زیرەکەشیان دەداینێ ها؟ بابا گۆرانیی خۆش لۆ برێم. نا وەڵڵە مەرێ دەزانی چی ئەو گۆرانیە مالۆ دەرێ؟ چێ؟ یا شەبعان یان تەرتوری بەس بە زۆری دەبی تەرتوری بی. ئەی وەڵای با خارم لۆم برێ خارم قەدیم دەنگی گەلە خۆش. حەزرەتی خەڵک. یا ئەڵڵا یا ئەڵڵا یا ئاگە بابا ئاگە لە خۆ بی. هیچ نەبوو کوڕم هیچ نەبوو. با بزنسەکە بەو گەرمایە. بزن نەبوو کوڕم بزن نەبوو. ئەرێ کانە بێ تو هەم فولی مارۆ دا. بە عەقڵم ئەوە بوو کوڕە دەی فیسفیسۆ کە چیە پێی تێ. مامیلۆ. ئەرێ وەڵڵاهی باز بە خۆم دامە خوا ڕەحمی کرد کاک. باش باش. بە ئەمرمە لە مایە وەردەگەڕێ. تەرتوری کورە یەک دەڕاس هاتە بەرامبەرمان هەموو جادەکەی گرت کە بە کوێ لای داکەوە. وەرە سەخۆرێ وەرە سەخۆرێ. وە دەکەم پێ بەسە. بەربار لێ بەربار بەربار. وە دەکەم ها. ئەڵڵا. قەت بڕ بڕۆ قەت بڕ. حەزرەتی غەوس. تەوا تەوا دەرچ. بابا نەگەیشتە جێیەکەی. کورە ماتی کوڕم جارێ جادەکە دوور و درێژە. کوڕم ئەوەی دەکەم ئەوەی دەکەم خۆ دانی جای دەکەم. ئەری برێ کاکە لە گوێش باش دا. ئەوە چیە سەعاتە چیە؟ ڕەمەزانانە دادەنێوە. ئەوە عایدی سوکانە. طبعا. بەکوڕم نازانم باسی چمان دەکرد. ئەرێ فەکری باسمان دەکرد ئەمە. بابا گۆرانی گۆرانی. حال سەر خۆی گۆرانێکی بڵێن دەی. دەکە توری گۆرانێکمان لۆ بڵێ. طبعا تو بڵێ. گۆرانە حەیرانە. برا حەیرانە گۆران هەشتە. ئەمن برێم. هەبوو شەعبان. خالد نالا تو بڵێ دەی. وەلو گۆشتی قازیشم نەخواردیەوە هەفتەیە بەس دەی حەیران دەرێ. شارەکەی بابی هەر نابی. حەیران دەرێ من دەم وەستاکەم گەیشتمانە لای گەلی عەلی بەکی لەوێ دەرێ ئاوەکی ساردمان بخواردبایەوە ئەوجە بەڕێ بکردباینە باو لای گوندیان وەڵا سەرتان نەیشێنێم ئەلەوێ دەرێش بەرەو گەڵاڵای. بنو بنو تا دەگەینە جێ. ئەمانەمە وەڵا لێ تێک لەگەڵ تاسێ ئەرێ وەڵا ئەتو برێ خارە زادر بۆ بابا. وەڵا خارە زادر کەلیمەی لە زاری دەرنا. باشە من ئیستا بم کرد ئەتلو وها دەرپەڕی کانە بیمارە خەیەکە ئەو ئینستۆپە چ بوو کردت؟ ماخرە ئاخرە ئەو نازە بزم بوو چ واتە پێش وتم خوانەکە بالێ نەدەم. هەی بە ملشکای بێ. ئارێ بەخوا. زانە ملی نەشکایە خانە. نانە سەلامەتە سەلامەتە. نەشکایە. سەلامەتە ئینشاءڵڵا. چ لێ خۆ؟ باش باش. بگەڕێنەوە بن بەمەوە خەستەخانەی. مەمنونم کورە. نا وەڵڵا. دەبڕ دەی با ئەرێ ئەدی وەلۆ دەرکەی لای من نەبۆ؟ دەفەرموو. کورە دەیەوە دەرکە نییە؟ لە پشتێت کردیە؟ کورە تو لۆ نە عەیوانی وەنی وا دەکەنە سەر پشتەیە؟ کورە دەرەمان بار بلۆ ها قورسەمان کورە بەڕاستیتی. وەلۆ دەرکەی دادێرە. ئەزۆ دەرکەی چ دەکەین ئێستا؟ تەرهیمی دەکەین ئەرێ مە نەگەیشتینە جێی؟ ماچی خوا دەزای جادە جادەکە دوور و درێژ. جادەکە هێشتا مایە خلاص بوو. جادە چ بری جادەی دیار نییە. کورە بابا ئەم بەخۆم وەستامە ئە ئەوەش تەواو. بیلادی ئێستا. تۆ جێ خۆی. ئادی. چێوە جێچمەیە شەعبان؟ ئادی جێچمەیە سیکەیە هەیە ڕاست دادەنیشی. باشە باش. زانی بۆ یاغەکەشەوە خەریکە وردە وردە لێ دەفتەوە. کورە شەبعان کورە ئەوە چ بۆ هەرایە؟ کورە بابە چ نەبوو نا ئەوە دەرکەچی پشتەوە لێ بۆ ئەوە لێرەیە کەتیە. کورە بابە شکرانەی خوای بکە سنتان لە دەرکەیدا چانە پرسیارەکە چی لێ نهات بۆ خۆشمان ساغین. لا حول ولا قوة إلا بالله. ئەوە چ دەکەی جارێ؟ قەسەم بە خوای تێنایەخیەوە. ئەوە دووەمین جار ئەوها شەرمەزارم دەکا. کورە بووینە فلیم تێی دەخمە لێم گەرم. بە قورئان تێنایەخیەوە. بڕۆ لا کورە تو تەدەخولیکی گەورە مەکە. دەزانی کانە بلیم. ئاکۆ نییە؟ تێ هەر نەدەی ئەو گۆڕەی شەربی واز لە سیارەکەی دێنم سیارەی ناژۆ ماوە ئەلێ لە بەجێتان دێنم. کانە بتوانم. تێ لەو بەرەی وەکی سەیر مالکەوە دووەمین جارە قەشمەری ما پێ دەکا. تێ لەو بەرەی. فڕێی دام. ئا فڕێی لەو بەرەی. ئا. هەی. ئای ڕەحمە لە گۆڕی مردیت قەشمەر جاری وەینە. ئەجۆ بزان مشکلەمان نما. هیچ مشکلەمان نەما. لێ گەڕێ با دەرکە بێ ئەوە بی بێ ناوی چە سیارە بێ دەرکەبی. دەبڕ سەر سوکانی و با بڕۆین. گەڕامەوە هەولێرە دوو دەرکەی لە جیاتی دەکڕم لە هەر ئەوەندەیە غەر دەرکەی عەشە دەبڕینەوە. وە دەکەن. دەرکەی عەشەمان زیاد. پارچە تەنەکەچیان لە حیم دەکەم با ئەولای هەدەرکەی نەبی. تەنەکەی ڕوونی ڕاعی لێ دەبی. وەڵا تەنەکەی ڕوونی ما زۆرە لەمە. ناگەڕێ باوە چی قسەی تۆپی لەوێ بکەوی ها؟ ئەدی چییە شەرت بی ئەتوش وە بکەی شەرت ئەتوش تێ دەدەمەوە گۆڕش. ئەوجە وەرنە خوارێ پاردن ئەوە کوژایتەوە. ئەوە تێدەی بەچاوە تێدەی بەچاوە شەربی یاڵا جارت سواری سوارە بم با بڕۆن دەی وتم ئەوەش فڕێ نەدەی بابا. نا کوڕم نا ئەوە لۆ quality باشە جارێ لە ژۆری دانێ وەک چونەوە ماڵێ بینە خوارێ لێ هەڵگرە یاڵا دەی پارۆکە چی پێوەنێن با بڕۆن. دیسان پاری پێوە. پاری نایەتم مامکانە یەکسەر ئێستا هەردە ئێوە ڕیو دەی ئێوە ڕی. جارێ قسەکت پێ بڵێم بە گوێم دەکەی؟ ئەی چی؟ دەزانی چیە دەرکەکەی لای خۆشت لێکە و فڕێیدە. چاکەم ئەو دەرکەی ناگەی. ئەوە بەڕاستە؟ ئارێ وەڵا. وەڵا دەرکەی لای من وەک تۆپیە چماوەشی لای مندارەنە. کاکی خۆم با لە ڕێی نەکاتە منە خۆی تێ هەر. بڕۆ بەبێ منە. کەسی غەوس. پێوە دە شەعبان. بڕۆ. پارە چ پێوە نانێن؟ مێنە خوارێ. دوای ئەو دەرکەی لە ڕێی لێ بیتەوە شەرمی ئەو دەرکەیش لێ دەکەمەوە بە خۆم. باشە. بڕوا بکە لێ نابیتەوە. یاڵا. باش. پارۆکە چ پێوە نێ؟ دە یاڵا. دەی داوی خوای لێ بی. خۆتان چووکەن. چووکمان کردیە دەی. غەمینە خۆی شەوعان ها. قەسەم بەخوای بەس بگەمەوە هەولێرێ شەرت بی چا دەرکەی ساجی لۆ دروست کەم. باش بوو ها لە کۆرا دەرکێش بووینەوە قسەم هاتە جێ یان نا دەتگۆ دەرکەی من دەرکەی پیاوانە لەبیرتە؟ وەڵی تون و بەزەت مرد لەو تاسە قەیمەی. ئای ها معنای وەی هیچ سیارەک ناتای لە تاسە چی بدە دەبینە دەبینەوە دە ڕەفسە مدێ لە خوای باش بوو لە کۆلاو دەرکەیش بوونەوە بینەوە دە ڕەفسەکەم بدە کا دە ڕەفسەکەم دە ڕەفسەکەم بدەنێ ئەنگۆ دە ڕەفسەکەم بدەنێ بە خەنجەری بیکەوە خەنجەر. سەخی سەخی بدەم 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 من کابلە تێ گەرمی کردە؟ بدەم من ئەو دەرکەیە لۆ لۆ بەڵام مشکلەی بمینێتەوە ئەوش لێ دەکەمەوە شەبان وەرە لەو وەرە بسڕێ دەرکەکەی بگرە وەرە وەرە دەی ئەوجە لەسەریشی دەنووسین دەرکە فی سەبیل الله. راوەستا دەبینی خێرەومان دەکە لۆ تاکە و تاک بیوەریە تا هەر چاری لۆ خۆیان بادی ئەو بورغێش هەرگرە بە کەرکمان دێ سەرە چ بورغێک سیلاک بۆ 39 ئا 40 ئەوە چلەمین بورغیە. لۆ چیتێ کوڕم تازە سێ دەرکە ڕۆیە ئەوە لۆ تاقانە بمینێتەوە. ئەرێ تێ هەردە گۆڕێ تێ هەردە ئەو گۆڕدەی زوو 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 زوو. فڕێدام؟ ئا فڕێ دەدەی. ئێوەڕی ئێوەڕی ئێستا فڕێ دەم یان نا؟ فڕێ دە فڕێ دە کوڕم فڕێ دە لۆ چمانە. دەستت خۆش بی دەوەرە. ئەوەرە سوار بە. ئەرێ خارین گۆلۆ غەزرێ. نازانم. ئەو خارە وەختی هەندەیە؟ دەوەرە جادر وەرە لۆ دیسان غەزری. بۆ قەزای حازەی بکە. قەزای حازە دەجە بەرامبەر گوندی یا عەلە قەزێکی چۆن بی. وەڵای کانە بدرم ئەوەندە توند بوو ئەوەندە توند بوو. لەگە ئەو دەرکەی من. ئەتوو وەرە وەرە تەڕەحمە لە مردی. شەرمەزار بووم لە قسەکەی خۆم. ئەتوو وەرە بزانە چ پێ دەلێم دوژمن شەرمەزار بی وەرە. ئێستا بێ دەرکە سیارەکەمان زۆر مرتاحترە بلێ لۆ. لۆ. پێش هەموو شتەکێ هەوایەکی فێنک دێتە ژۆرێ. عافیە. دووەمین دەبینی ئیشەکی عەجەلەت هەیە کورە کابرا تەنگاوە هەتا دەرکەی دەکاتەوە بنی خۆی تێوەردایە. وەڵڵاهی قسەکە جوانە. کانە بی. بێ دەرکە یەکسەر خۆت تێر دەدەی خوای ڕاست غار دەدەی. درم بریار پێشترێ زوو هەمان لێ بکردبایە. ئەدی کوو ئەوجا ئیشاڵڵا سبەی نا دوو دوو گەڕاینەوە هەولێرێ دەیبەینە فیتەری لە ناو قەدی دەیبڕینەوە باشتر دەبی وە چ پێکەبی لێ دێ ئەوجا سندوقە تەماتانی لێ بار کرد. عافیەکانە بی وردە وردە عەیوانەش لێ بارکە لەو مەیدانێ. دەوەرنە خوارێ دەوەرنە خوارێ پالۆکە چی لێ دا تا ڕاست بڕ. ئەو پارەی تو تەواو نەبوو. سا پارەی دێ. ئەدی کوو. مارخانێ وەڵڵای هەموو خەتای تو بوو ئەتو فێرە ئەو پاردانەت کرد. کورە چە توری بە قورعان زات دەنەمە کورە چە توری هیچ چارمان نەمایە خۆ تێ هەدەر شەبعان خۆ تێ هەدەر کورە خۆتان تێ هەدەر. کورە خۆ بڕێ کورە خۆ بڕێ کورە خۆ حەزرەتی غەوس حەزرەتی غەوس کاسیارە کاکە کورە شەبعان کچە بەسێ کورە حەیدەر الحمدلله والشكر کورە شەبعان چ بوو؟ حەزرەت حەدەوەرە بەسێ وەرە کورە وەرە کوڕم وەرە وەرە چیان دەبێ لێرە دانیشتم تاقیبی ئەو براوی قازانەم دەکرد بەتم نەوە بچنە ئەو لاو لای. وەرە کوڕم وەرە سارە شۆڕ بوو ناو کەندێ وەرە کوڕم وەرە دانیش سارەی چ؟ الحمدلله والشكر لە دوور ژۆرێ دانیشتبوو. بابا وەرە کوڕم وەرە چ وەرە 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 کوڕم وەرە سارە ژۆر بوو ناو کەندێ. کورە سارە چ دەرێ سەرا قونوسی؟ هێشتا سارەی نەکڕیە دەرە سارە زۆر بوویتەوە. بەسێ گازکەم بەسێ بەسێ گازکەم. ئەو ئاوێ لە بەسێ لە پێشەوە؟ زیز بۆ ڕۆی سۆڵاری خارجە دووری. کورە دەوز بە. ئەدی چۆرێ؟ کورە بەسەکە زیز بووە؟ ئەدی زیز بەسە زیز بووە کورە. کورە سبەینێ زوو نانیشتنە دانێ ڕۆی. ڕاستە؟ ئەدی کوو؟ لۆ زیز بووە؟ غێر جەنابت هێوارێ تووڕەت کردبوو. ئێ؟ گوتت نازانم سارێ دەکڕم. ئەی بابا ئەوە نەمکڕی تۆبە من کو سارێ دەکڕم. ناکڕی؟ نا. وەڵا باشە. کورە ماخر ئەوێ گڕێ ئەوێ دا هەستە بڕۆ گازێکە هەستە بڕۆ بڵێ بابە بابم تۆبەی کردێ ناکڕێ هەستە بڕۆ دێ. دا هەستە بڕۆ دێ. کو بەقسەی من دێتەوە؟ هەستە بڕۆ بجێ بابم کە دێ دێ. ئیلەم تا دەڕۆ بۆ ژاپۆ زلال کفری سیارەکەشتان لێ دەبینم. یعنی دیارە پەشیمان بووی ژنەکەم هەر دەیری. ئەزانی چیە شەبعان؟ توڕە مەکە بەخۆم نییە درم ئەوەندەی لێ هاتیە سیارە لە پێش چاو ژۆر بوویتەوە ناو کەندێ. خەونت دێت؟ کورە کورە دە بوازی لێ بینەوە حاسە داستە بڕۆ داکە گاز گاستە. کورە حەیدەر دەفەرموو ئەم بە کوێ دەرێم ئەو بە کوێ دەرێ ئەویش تەحویلی وی دەکا. کورە دە هەستە بڕۆ گازی کە هەستە هەستە بڕۆ دە دەقە دەنم هەتا داکردێتەوە. یاڕەبی خوایە زۆر شوکر لە ناو سەیارەکەی نەم. کانەبی؟ جارێ فەرموو جارێ. نەبی کانە ها ئەوە لەو خوشک من زیز کردیا. میکانۆ یان نەبی کانە؟ کانەبی ئەوە لەو خوشک من زیز کردیا. بەگریان هاتەوە وەی وای وەی دا ڕۆ بابە ڕۆ عەیبە لەبیرت چوو وەکی ئەومە ئیختیار و مەلاک بەگژ وەدەناین هەتا بەسێ خوشکم بدەینێ ئێستاش بە غروی بێ منەت بووی ها شەعبان. ئەوەی بابا دەلالەت نەمە دەزانی چی دەگۆ؟ چی دەگۆ؟ دەگۆ معەدەل خانە زادر دەچۆ لای بابا گوڕگوڕی ئەو گۆڕەکە هەیە لەوێن دەرێ خۆی خلۆر دەکردەوە هەتا دەیگۆ بەڵکو بەسێ بەملی کانەبیوە دەکەین. معەدەلیش دەگۆ دوعای دەکرد و نوشتەی لەکن شێخ حوسەیدان دەکرد دەیگۆ بەدزی من دەهات لەناو ئەوەی دەنا چ پێ دەرێن تانکی ئاوێ دەیگۆ دەیگۆ سێ دەمەش دەبی بخۆی سبەینا پاش ئاوی نیوڕانانیش دەکە ئێوارە. بابا وڵای دڵی دەکەن ڕاست ناکە. هۆ بابا. هۆ بابا. ئەوە داکم هیناوە. کورایەتی مۆکا داکتە. ئێوە فەرقی تێ برایەتی. ئەی لەو بابەت هێرتن دەبرۆ بگەڕۆ. لا حول ولا قوة کورە کاکی خۆم دەوەرە چاتوری وەرە هیچ وەها نابێ کاکی خۆم بەخوای وە غەلەتی تێگەیشتە تۆ وەرە بزانم چیە موشکیلە وەرە بزانم وەرە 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 چەتوری وەرە وەرە چاوەکەم کورە وەرە چەتوری وەرە چاوەکەم وەرە وەکو بابە برامە. والله ئێ کوی بابە باشی ئەحوالت. کورە هەستە لێرە کورە هەستە تێ خاک ئەوە لەو دیاری دیار. کورە دیاری چیە تۆ معادە کچی من نیە هەستە بڕۆ لای دایکە. هەستە سەر ڕووت. خەڵک کرد کە چیە من دوو کچمە ها ئەوەتە. یا خۆ بەخێر بێی چەتوری. لەوە عاجز بوو لەوە تووڕە بووی. ئێستا قەدارشمان دەکەی. ئەمە خێری وشتە لە ماوەی دوانێ چەتوری. یا خۆ بەخێر بێی. ئەتوو پێم نارێ ئەو ژنە لەو ئاڕاڵی مارێ کردەوە. چێ بەڵێ؟ قەزەکە. ئاوە هەبی بەسەکە دوورە شێوەی لێرە دانیشتبوون قسەمان دەکرد پێکەنینەک بوو ئەخیری جێی لۆڕایە خستم دوای ها کورە. کورە چاوەکەم داکەنە بەخوای داکم بزانی بە گۆڕێکی جوانە مەرجی هەموو قەلب دوانە بە مەنزەری دەشچێ. کارە دووهام شۆش کرد. ئەوە چیە کورە؟ کورە کاکی خۆم کەس ئەوەی باغەلی لە پێلاوی نایە مەسەلەن پێلاوی لە باغەلی نایە. ئەسا کورە بڕۆ لە تەباغ نایە ئێستا. ئەوە کورە. لا سەنازێ داکەن. کورە بەسە کورە هەستە. هەستە بۆ چایەک ماڵە لێرە هەستە. مەجالی پیاوە نادەم. نا والله ئێ چەتوری کورە. ئەتوو پێم نایە ئەو ژنە لە دوورێ وا دەبینی. لۆ. بەم هاتەوە کانە پێم نزیک لە و لێی دامە و وەران و توڕم بێ دەکەم نازم چ دەکەم. کورە کاکە وەڵای لێم نەدایە بەس گوتم سیارە کوچی دەکڕم بۆ خۆم هاچی پێ دەکرد ئەویش وەڵای ئەو شەوە نووستم هەستام فکری خۆم گۆڕی. گۆتم کو دەبی دەیەمە سەی بشکێنم. قسەکە جوان. شکێنم. نایشێنی. ئەرێ وەڵای دەزانی ئەتوم چەند ئەزیەتدا. ئەزیەت چی؟ لەو سیارە کڕینی زۆر زۆر ماندی بووی. وا قبوڵ ناکەم. سیارە کڕینی چ کارێ؟ نا نا هیچ یعنی مەقسەدم زۆر ماندی دەبووی. ئەرێ وەڵای ماندی دەبووی. ئەرێ وەڵای بەسێکەی. کاکە ئەمن بە تەمام سیارێ بکڕم بەس نایکڕم. سێ هەزارەکەی هەزاری دەدەمە شەمعانی هەزاری دەدەمە بەسێی هەزاریش دەدەمە ئەو چڕ و چاوەی ئەزە کەیفی خۆیتیان یەکی با 250 دیناریش بدەنە تو لە پارەی خۆیان ئەتوو گەلە ماندی بووی. ئەگەر دریان لێرە لە معامەلەکەی تەبعەن ئەتوو برادەرەکەت نەبا. معامەلە؟ ها هیچ هیچ کەرە هیچ هەمیش لێرە معامەلە. عەلا کولی کاکە بەسەکەش بینەوە بڵێ ئەو کابرای سیارەی ناکڕی و سیارەم ناکڕی؟ کورە بابە سیارەی چ کورە کورە تو نەدی چمان بەسەرات بە سیارەی هەموو قەلبان بووە بۆیە نەچێ هیچ بابە هیچ لێ گەڕ لێ کاری نوتم بە خۆش دەوێ مال. باز کورە بابە وە برایەکی ئایدە. دەزانی چییە؟ چییە؟ ڕۆزانە ئەحمەدۆکە و بزنەکانی نەفرۆشتیە ئەمن هەزار توش هەزار هەندێک بزنیانێ دەکڕینەوە لە خۆ. شەش بزنی جوانی پێ بێ. کورە وەڵای چەتوری دەزانی چیە؟ با قورئان ئەمین غەمی خۆم نەبوو غەمی تو بووم کاکە سیارە ژۆر دەبتۆ ناو کەندێ ئەمە هەموو خۆمان تێدایە تو لەگەڵ سیارەی من. لە شوێنێ؟ هیچ هیچ کورە من عەلا کول لێ گەڕ لێ لێ گەڕ باسی خەونەکەی. کانەکە گەلەک دلم بە تۆ بوو. وەڵای جارێ. با بچمە پینی بۆ سبیان چون دەزانم. ئەرێ وەڵای گەلەکی دڵم توند بوو. ئاگاشم لێ نەبوو بەسەکە ڕۆیشتیە. بەزانێ بۆچی خشۆڵی کەندێ بووە سیارە هەرێ ڕاپسان گوتم پارەکەم ڕۆی. سیارە زۆری کەندێ بووە؟ هیچ هیچ کە ئەوە قسە کاتە سەر زمانم عەلا کول لێ گەڕێ مەوزوعەکەی ببڕەوە. ژنیان دەبینە کاچ خۆ وەڵای بۆ پارەی ژن نایە زانی چیە ئەتوو کانەکە بڕۆ بە بۆم بەسەکەی بینەوە تا بڕە بڵێ کاکە سیارەی ناکڕێ هەزار ناشت دەکات. ئەوە ڕاست دەبی. ها ڕازی دەبی ئەو دەبی بۆ سیارەی مەکڕە. یعنی بە سیارەکردنەکەی ئەو زیزە بوو؟ ئارێ وەڵا نەشی زانی سیارە دەکەوتە ناو کەندێ. سیارەکردنەکەی؟ یعنی دەلێم کێ دارێ بۆم کڕی بە سیارە دەکەوتە ناو.